سڵاو خوێندکارانی ئەزیز، جارێک تر دێمەوە لای گروپێکی نوێ ئینشاڵا بۆ خزمەتکردنی ئێوەی ئەزیز. نامەوێ زۆر خۆم بناسێنم ئەمانە، سوپاس بخوا کە هەموو ئەم ناسن. ئێمە زمانی کوردی بڵین مەبەستم کوردی پۆلی 12 لە سێ بەش پێک دێت، یەکەمیان لە ڕێزمان، دووەمیان لە ئەدەب، سێمیان لە ڕەوانبێژی. تەمەن ئێمە زیاتر لێرە ڕەوانبێژی و ڕێزمانەکەی شەرحەکەین، ئەدەب ئەوە کەوتوتۆ لای خۆت، بەڵام هەر جارێک کە ڕێزمان ئەخوێنین تۆش ئەبێ ئەدەب لەبەرکەی بۆی بەیەکەوانێ هەردووکیان تەواو زەبت کەیت. جا لەگەڵ بەپێی ئەو کتێبەکەی خۆم هەر جارێک کە ڕێزمان ئەخوێنین ئەگەر 2 سەعاتمان خوێند تۆ 4 لا پەڕە، یعنی 2 پەڕە ئەم دیواو دیو پەڕی کە ئەم دیواو دیو زەبت کە لە ئەدەبەکەیە، چونکە ئەگەر ئەدەبەکە زەبت نەکەیت ئەوە ڕەنگە لەو سەروانەیە بەدڵی خۆت نەتوانی دەرەجە بێنیت. بۆیە پێ دەڵێم ئەدەبەکەش بکە، چونکە من لێرە مەجالی ئەوەم نییە ئەدەبت لێ بپرسمەوانێ. ئەوەی کە ئەتوانین ڕێزمان و ڕەوانبێژی کێ. تەمان ڕێزمان خۆتان ئەزانن ئیشی ڕێزمان لەسەر ڕستەیە، ئیشی ڕێزمان لەسەر ڕستەیە. ڕستەش لە چەند بەشێک پێک دێت، بەشی سەرەکیش لە ڕستەیە، یان بڵێن ڕۆحی ڕستە بریتییە لە کار. تەبەن من ئەمڕۆ هەرچیەک ئەڵێم لە ماوەی 2 سەعاتە هەمووی پێشەکییە. ئیشەڵا دەرسی داهاتوو پشتیوان بەخوای گەورە دەرسەکەین بە ڕێزمانی پۆلی 12. ئەگەر ئەم پێشەکیە نەبێ تۆش تێناگەیت. ئەم پێشەکیە ئەبێ بە ئەساس تقریبا بۆ 80% ڕێزمانی پۆلی 12 پێویستمانە. وتمان بەشی سەرەکیش لە ڕستەیە، ڕۆحی ڕستە بریتیە لە کار. کار کار یان فعل یان verb چییە؟ کار بریتیە لەو بەشەی ڕستە کە ئیشی ڕستەکەی تیادا ڕووی داوە. ئەها کار ئەڵێین بریتیە لەو بەشەی ڕستە کە ئیشی ڕستەکەی تیادا ڕووی داوە. یەعنی ئێمە لە ژیانی ڕۆژانەی خۆماندا هەرچیەک ئەکەین، هەڵەسین، دانشین، ئەخۆین، ئەخەوین، هەمووی کارە. هەر جوڵە و حەرەکێکی کەین هەمووی بریتە لە کار. ئێستا ئەمڕۆ یەکەم جار ئێمە کە لە ماڵ دەرچوین ئەڵێن ئیشێکمان کرد، ئیشەکە چێڵی هاتین بۆ پەیمانگا، هاتین لە ویایە ها قاسمان ئەمیشەی کردەوە کارە. باشە هاتین بۆ پەیمانگا بۆچی؟ وانە دەخوێنین، وانە دەخوێنین، دەخوێنین لێرەدا کارە. باشە ئێستا ئەم ئیشەی کە من خۆم ئاوا سەغڵەت کردووە بۆ ئێوە ئەوەش کارە، ئەڵێ وانەکە ڕوون دەکەمەوە، وانەکە ڕوون دەکەمەوە. طبعا ڕوون دەکەمەوە لەویادا کارە. هەتا ئەم بێدەنگی ئێوەش هەر کارە. باشە بۆچی؟ چونکە ئەڵێی گوێ لە وانەکە دەگرم، گوێ لە وانەکە دەگرم. کەواتە بە کورت و موختەسەرەکەی کار جوڵەیە و دەبێت جوڵەیەک هەبێت. ئەها واتە کار جوڵەیە و دەبێت جوڵەیەک هەبێت. باشە ئینجا هەر لە ڕستەیا دوای کار بەشێکی تری گرنگمان هەیە کە لە ڕووی گرنگێتیەوە چی کەمتر نییە لە کار. ئەی نابێ هەموو کارێ بکەری هەبێت؟ هەموو کارێک بکەری هەیە. کەواتە دوای کار ئەچینە سەر بکەر. بکەر بکەر واتە فاعل یان subject. بکەر چییە؟ بکەر بریتیە لەو بەشەی ڕستە کە کاری ڕستەکەی ئەنجام داوە یان کارێکی دراوەتە پاڵ. ئەها بکەر ئەڵێین بریتیە لەو بەشەی ڕستە کە کاری ڕستەکەی ئەنجام داوە یان کارێکی دراوەتە پاڵ. کاڵین کارێکی ئەنجام داوە مەرج نییە هەموو جارێ بکەر. مرۆڤێک بێ، کەسێک بێ کارەکە ئەنجام دا. هەندێ جار شتێکی بێ گیانە، ئەو کاتە ئەڵێن کارێکی دراوەتە پاڵ، بۆ نموونە دیوارەکە ڕووخا، ڕووخا کارەکەیە، ئەم بەشی ڕووخانە، ئەم کار ڕووخانە دراوەتە پاڵ کێ؟ پاڵ دیوارەکە، کەواتە دیوارەکە بکەرە. یان ئەڵێ ئاوەکە کوڵا، ئاوەکە خۆی کوڵاوە، باشە، کەواتە کاری کوڵانەکە دراوەتە پاڵ ئاوەکە، ئاوەکە بکەرە. بە کورت و موختەسەرەکەی بکەر واتا ئیشکەرە و ئیش دەکا لە ڕستەیا. ئەها بکەر واتە ئیشکەرە و ئیش دەکات لە ڕستەدا. ئەمە دوو بەشی سەرەکی ڕستە کار و بکەر. واتە ئێمە هەر کاتێک کار و بکەرمان هەبوو یانی ڕستەمان هەیە. هەر کاتێک کار و بکەرمان هەبوو واتە ڕستەمان هەیە. بەڵام مەرج نییە ڕستەکە واتای تەواو بەخشێ. بۆچی؟ ئێستا لە خوارەوەی زانیت. با بێینەوە سەر کار. تەبعەن دەرسی پۆلی دوانزەیان کارە یان پەیوەندی بە کارەوە هەیە. باشە با بێینەوە سەر کار. ئێمە لە ساڵانی پێشوودا مامۆستا جاری وا بۆ پرسیارێکی لێ کردووی لە ڕستەیەکدا توێتی کاری ڕستەکە شی بکەرەوە. تۆش نەتزانی وەکو خۆی 100% شی بکەیتەوە. بۆ شیکردنەوەکە کۆمەڵێ قسە و پیاکێشاوە، توتە ڕابردووە، تێنەپەڕە، تەواوە، ڕاگەیاندنە، لێکدراوە. ئەم هەموو قسەیەو کردووە. ئەها ئەگەر دانەیەکیان ڕاست بووبێ مامۆستا سەحی لە ڕاستەکەیا و دەرەجەکەی ئەیدەتێ و هەڵەکانیشی بۆ لابردوویت و دەرەجەشی لێ نەشکاندووی. بەڵام لە پۆلی دوانزەیا ئەوە نەما تۆ لە خۆتەوە شت بنووسی بە کار. باشە لە پۆلی دوانزە یەک سیفەت بنووسی لە کارێکا نەبێت یەکسەر زەڕبە بۆ لێ درێ سفر. بۆچی؟ لەبەرئەوەی ڕەنگە هەمان ڕێژەی کارمان لە شێوازێکی تریشا هەبێ. کەواتە ئێمە ئەبێت هەموو کارێک وەکو خۆی بناسینەوە. واتە ئێمە دەتوانین کار لە چەند ڕوویەکەوە دابەش بکەین. ئەها ئەڵێین دەتوانین دەتوانین کار لە چەند ڕوویەکەوە دابەش بکەین. طبعا کەوتم ئەڵێ ئەم قسانە کە لە ڕابردووە تێنەپەڕە تەواوە ڕاگەیاندنە لێکدراوە هەر یەکێک لەمانە ڕوویەکی کارن ئەبێ ئەم ڕوانەی کار وەکو خۆی بناسینەوانێ باشە سە بۆی کەڵێن تێپەڕیان تێنەپەڕە ئەمە هێزی کارە بۆ ئەوەی کە ئەڵێین ڕابردووە ڕانەبردووە ئەمە کات، زەمەن یان دەمی کارە. بۆ ئەڵێن ڕاگەیاندنە، دانانییە، داخوازییە، مەرجییە ئەمە شێوازی کارە. بۆ ئەوەی کە ئەڵێی نزیکە، تەواوە، دوورە، بەردەوامە ئەمە ڕێژەی کارە. بۆ ئەوەی کە ئەڵێن سادەیە، داڕژاوە، داڕژاو بە پێشگر، داڕژاو بە پاشگر لێکدراو ئەمە پێکهاتنی کارە. کەواتە ئەبێ ئەم پێنج ڕووی کار وەکو خۆی بناسینەوە. کەواتە ها یەکەمیان ئەڵێم کار لە ڕووی هێزەوە. کار لە ڕووی هێزەوە. تێپەڕ و تێنەپەڕ. تێپەڕ و تێنەپەڕ. دووەمیان کار لە ڕووی پێکهاتنەوە. پێکهاتنەوە یعنی لە ڕووی دروستبوونەوە. کار لە ڕووی پێکهاتنەوە یان سادەیە یان داڕژاوە. داڕژاو دوو داڕژاومان هەیە، داڕژاو بە پاشگر لەگەڵ داڕژاو بە پێشگر لەگەڵ لێکدراو لەگەڵ لێکدراو. سێمیان کار لە ڕووی شێوازەوە کار لە ڕووی شێوازەوە کار لە ڕووی شێوازەوە شێواز یعنی ئوسلوبی کارەکە ئا لە عەرەبیشا ئوسلوبی ئیخباری، ئوسلوبی ئینشائی، ئوسلوبی تەڵەب، ئوسلوبی ئەمر ئەمانەمان هەیە، مەبەستمان شێواز ئوسلوبی کارەکەیە. کار لە ڕووی شێوازەوە کار شێوازی زۆرە، بەس چوار دانە لە پۆلی دوانزەی ما خوێنین ئەویش ڕاگەیاندن، دانانی، داخوازی، مەرجی. مەرجی. ئەم چوارە. چوارەمیان کار لە ڕووی کاتەوە، کار لە ڕووی کات یەعنی لە ڕووی زەمەنەوە. کار لە ڕووی کاتەوە یان ڕابردووە یان ڕانەبردووە یەعنی ماضی مضارع یان past و present. پێنجەمیان کار لە ڕووی ڕێژەوە. کار لە ڕووی ڕێژە، ڕێژە مەبەستمان جۆری کارەکەیە، تەنها ناوێکی زانستیە دامان ناوە بۆ جۆری کارەکە، ئەگینای ترە کو بڵێی کاری ئەوەیە، باشە جۆری کارەکە، ڕێژە لە عەرەبی یەعنی صیغە، صیغەی کارەکە، صیغەی فعلەکە. ئا چۆن لە عەرەبیە ئەڵێین ماضی تام، ماضی بعید، ماضی قریب، ماضی مستمر، لە ئینگلیزیە ئەڵێین past simple، past perfect، past continuous ئەمانەمان هەیە، هەر ئەمەیە. ئەها کار لە ڕووی ڕێژەوە یان نزیکە یان تەواوە یان دوورە یان بەردەوامە. باشە تەبعەن ئاگاتان لێبێت لە کوردیا بەس ڕابردوو ڕێژەی هەیە، ڕابردوو ئەم ڕێژانەی هەیە. ڕانەبردوو ڕێژەی لێ نابێتەوانێ. باشە کەواتە ئێمە ئەم پێنج ڕووی کار هەیە نابێت تێکەڵاوی کەین، ئەبێ وەکو خۆی بناسینەوە. ئینجا یەکەم و دووهەمیان دەرسی پۆلی دوانزە نییە، وانەی پۆلی دوانزە نییە، بەڵام هەتا لە یەکەم و دووەم تێنەگەیت ناتوانی لە دەرسی پۆلی دوانزەش تێبگەی. بۆیە من ئەمڕۆ ئەم دوو سەعاتە تەرخانەکەم بۆ یەکەم و دووهەم، بۆی کە لە دەرسی لە خاڵی سێیەمەوە نەچوینە سەر دەرسی پۆلی دوانزە، ئەنجا لە دەرسەکانی پۆلی دوانزە وردە وردە تێبگەین. باشە با لە یەکەمەوە دەست پێ بکەین. یەکەم ئەڵێم کار لە ڕووی هێزەوە. ئەها کار لە ڕووی هێزەوە. کار لە ڕووی هێزەوە مەبەستمان تێپەڕ و تێنەپەڕە. تێپەڕ و تێنەپەڕ. باشە تەبعەن کاڵین کار لە ڕووی هێزەوە تێپەڕ و تێنەپەڕە، خۆ لە پۆلی دوانزەیە ناتداتێ وەکو پۆلی دە بڵێ زەحمەت نەبێ ئەم کارە تێپەڕە یان تێنەپەڕە. ئێمە ئیشمان بە کاریگەری هێزەکە هەیە. باشە ئیشمان بە کاریگەری ئەم هێزانە هەیە لە ڕستەیە. کەواتە کاڵین کاریگەری هێز لە ڕستەیە ئەبێ ئاگامان لێ بێ. ئێستا باسی چۆنێتی ناسینەوەی کاری تێپەڕ و تێنەپەڕەکەین وەکو پۆلی هەشت یان وەکو پۆلی دە، بەڵام دوایی لە دەرسەکانی پۆلی دوانزەیا کاریگەریەکانمان پێویستە. باشە کەواتێ ساڵین چۆنێتی چۆنێتی ناسینەوەی کاری تێپەڕ و تێنەپەڕ و کاریگەریان لە ڕستەدا کاریگەریان لە ڕستەدا. باشە جا سەیری کەن کاڵین کاری تێپەڕ و تێپەڕ دەناسینەوە نەچن عەیب و شورەی وا تێبگەن بڵێن وەڵا ئەگەر کارێ پێش قسەکردن ڕووی دابوو ئەوە کارێکی تێپەڕە و ئەگەر کارێکیش هێشتا ڕووی نەدابوو لە دوای قسەکردنەوە چۆ بواری جێبەجێکردنەوە کارێک تێنەپەڕە نەخێر ئەو قسەیە کفرە بۆ ئەوە باشە ئێمە بۆ کارێک ئەگەر پێش قسەکردن ڕووی دابوو ئەوە ئەو کارە لە ڕووی کاتەوەیە لە ڕووی کاتیشەوە بەو کارە دەوترێت ڕابردوو. بۆ کارێکیش کە هێشتا ڕووی نەدابوو، ڕووی نەدابێت لە دوای قسەکردنەوە بچێتە بواری جێبەجێکردنەوە، ئەوە ئەو کارە لە ڕووی کاتەوە، لە ڕووی کاتیشەوە بەو کارە دەوترێت ڕانەبردوو. کەواتە تێپەڕ و تێنەپەڕ، ڕابردوو ڕانەبردوو نییە. ئەی تێپەڕ و تێنەپەڕ چییە؟ هێزی کارە. وەرە تەقریبەن من ئەم دەرسە تاوەکو سەعاتێک باسی هێز، تێپەڕ و تێنەپەڕ بۆ ئەکەم. وەرن بزانن یەک وشە باسی ڕابردوو ڕانەبردوو بۆ ئەکەم؟ نەخێر. چونکە ها سەیری کە ئەشێت. ئەشێت کارێک ڕابردوو بێت، ئەشێت ڕابردووی تێپەڕ بێ یان ڕابردووی تێنەپەڕ بێ. ئەشێ کارێ ڕانەبردوو بێ، ڕانەبردووی تێپەڕ بێ یان ڕانەبردووی تێپەڕ بێ. هەتا ئەشێ کارێ داخوازی بێ، داخوازی تێپەڕ بێ یان داخوازی تێنەپەڕ بێ. جا ها ئێمە ڕێگامان زۆرە بۆ ناسینەوەی کاری تێپەڕ و تێنەپەڕ. من دوو ڕێگاو پێ ئەڵێم. دوو ڕێگا. بە تایبەتی ڕێگای یەکەمیان کە هی خۆمە بەو شێوەیەم لێ کردووە، بەو شێوەیە تۆ تێگەێنم کە ڕێگای یەکەمیش 100% ڕاستە و وە هەر بەو شێوازەش وا فێرت دەکەم کە هەر کارێک لە ڕووی هێزەوە بناسیتەوە. کەواتە من ئێستا لە ڕێگای یەکەمەوە دەست پێ دەکەم. ئەمە ڕێگای یەکەم. ڕێگای یەکەم ئەوەیە کە هەر یەکێک لە کاری تێپەڕ و تێنەپەڕ بە جیا بزانین چییە. با ئێستا لە یەکەمەوە دەست پێ بکەین، کاری تێپەڕ. بزانین کاری تێپەڕ چییە؟ ئا سەیری کە ئەمە کاری تێپەڕەکە من پێ دەڵێم. کاری تێپەڕ بریتییە لەو کارەی کە ناتوانێت لەگەڵ بکەردا واتای ڕستە تەواو بکات، پێویستی بە بەشێکی تر هەیە بۆ تەواوکردنی واتاکەی، ئەو بەشەش پێی دەوترێت بەرکار. سێیەم قسەیەکە کاری تێپەڕ ئەڵێین بریتییە لەو کارەی کە ناتوانێت لەگەڵ بکەردا واتای ڕستە تەواو بکات و پێویستی بە بەشێکی تر هەیە بۆ تەواوکردنی واتاکەی ئەو بەشەش پێی دەوترێت بەرکار پێی دەوترێت بەرکار یعنی چی ئەم قسەیە؟ ئەها یعنی ئەمە بە هێڵکارێت بۆ بکەم بۆت بکەم یعنی ئێمە ئەگەر ڕستەیەکمان هەبێت ئەگەر کاری ئەم ڕستەیە کارێکی تێپەڕ بێت ئەوا کاری تێپەڕ لەگەڵ بکەردا واتای ڕستە تەواو ناکا و پێویستی بە بەرکار هەیە بۆ تەواوکردنی واتاکەی. ئێستا تێگەیشتی لێرەدا کە وتم کار و بکەرمان کە کار و بکەرمان هەبوو یعنی ڕستەمان هەیە. بەس وتمان مەرج نییە کارەکە واتای تەواو بەخشێ، بۆچی؟ چونکە ئەگەر کارەکە تێپەڕ بێ پێویستی بە بەرکار هەیە. یەڵا چۆن تۆ هێزی کارێک تاقیەکەیتەوە کە ئەم کارە لە ڕووی هێزەوە تێپەڕە، ئەبێ ڕستەت هەبێ، ڕستەش ئەبێ بەلانی کەمەوە چی تیابێ؟ کار و بکەری تیابێت. باشە؟ ئاها بۆ نمونە ئەڵێم چی؟ ئاسانترین ڕستە ئەڵێم دەخۆین. ئەها ئەڵێم دەخۆین. دەخۆین ئەمە ڕستەیە، ئەزانین بۆچی ڕستەیە؟ چونکە کار و بکەری تیایە. دەخۆین ها لەسەر مێزەکەین چێشتەکەیان کەوچکەکە بین بۆ دەممان بەم ئیشە وترێ چی؟ خواردن و دەخۆین دراوەتە پاڵ زەمەنێک. کەواتە دەخۆین ئەمە کارەکەیە. ئەی باشە دوای کار وتم بە دوای بکەرا گەڕێیت. باشە کاڵێ دەخۆین کێ کاری خواردنەکەی ئەنجام داوە؟ ئەم کارە بزانین کێ بکەرەکەیەتی. کەڵێ دەخۆین کێ کاری خواردنەکەی ئەنجام داوە؟ دەخۆین ئێمە دەخۆین. باشە کەڵێ ئێمە دەخۆین وشەی ئێمەی تیایە لەو ڕستەیە؟ وشەی ئێمەی تیایە ئاوا ئێمە؟ نەخێر. گوێ بگرە خۆی ئەبوایە بیوتایە ئێمە دەخۆین. سەیرکەن باوکی من ئا ئێمەشی تیا نیە یانی بکەرە ئاشکرا و دیارەکەشی تیا نیە و یەک زەڕڕەش کاریگەری نیە لە ڕستەیە ئەزانن بۆچی؟ ئاگاتان لێبێ با بکەرە ئاشکرا و دیارەکە نەهاتبێت زۆر ئاساییە لەبەرئ هەموو ڕستەیەکی زمانی کوردی جێناوێکی لکاوی بکەری تیایە کەواتە هیچ ڕستەیەکی زمانی کوردی بەبێ جێناوی لکاوی بکەر نابێت کەواتە لێرەدا سەیرکە کاڵێ دەخۆین یەعنی ئێمە دەخۆین. ئێمەی تیا نیە. بە چی ئازانی ئێمە دەخۆین؟ لەبەرئەوەی هەموو ڕستەیەکی زمانی کوردی جێناوێکی لکاوی بکەری تیا. ئێستا لە جیاتی ئێمە چی هاتووە؟ یاء نونەکە هاتووە. باشە؟ کەواتە لێردا ئەم یاء نونە بکەرە. باشە؟ کەواتە تۆ کە کار و بکەرت هەبێ یەعنی چییە؟ ڕستەیە. بەس وتومانە مەرج نییە واتای ڕستەکە تەواو بێ. بۆچی؟ لەبەر ئەمە. ئینجا با بێین هێزی ئەم کارە تاقیکەینەوە بزانین ئەم کارە ئایا لە ڕووی هێزەوە چ جۆرە کارێکە؟ ئەم کارە لە ڕووی هێزەوە بزانین چ جۆرە کارێکە چۆن تاقیکەینەوە گوێ بگرن ڕێگاکەی من ڕێگاکەی من ئەمەیە ئەبێ ئەمەم بۆ جێبەجێ بکەی 100%. تۆ ئەم کارە کە لە ئیمتیحانات داتێ هەر بکەرێکی لەسەر بوو ئەو بکەرەی خۆی لابە هەموو شتێ لەسەر خۆت تاقیکەرەوە خۆت یعنی چی کەسی یەکەمی تاک. کەسی یەکەمی تاک چ جێناوێکی لکاومان هەیە؟ میممان هەیە. باشە میممان هەیە. هەموو شتێ لەسەر خۆت تاقیکەرەوە. ئێستا یا ئونون نییە یا ئونەکە لای با بیکەرەوە بە میم. بڵێ چی؟ بڵێ دەخۆم. ئا ئەڵێی دەخۆم. سەیرکە دەخۆم ئەمە کارەکەیە. باشە ئەم میمەش بکەرە. یعنی من دەخۆم. باشە ئەنجا من بە ئێوە ئەڵێم تخوا کە ئەڵێم دەخۆم ئەم کارە لەگەڵ میم بکەر ئەڵێم دەخۆم. کارێکتان پێ ڕاگەیەنم، ئەم کارە لەگەڵ میم بکەر بە تەواوەتی واتای ڕستەکە بە تەواوەتی بە تۆ ئەگەیەنێت و هیچ پرسیارێکت لا دروست نەبێت و بۆ نمونە بڵێی عافێتە بێ باشە کە ئەڵێی دەخۆم ئەی ناڵێی چی دەخۆم؟ ئەم چییە نهێنی دەرسەکەی ئێمەیە؟ نهێنی دەرسەکەی ئێمەش لەوەیە کە بزانین ئایا ئەم کارە پێویستی بە بەرکار هەیە؟ کەواتە لێرە کاڵی دەخۆم یەکسەر پرسیار دروست دەبێت لای بەرامبەرەکەت هاواری لێ بەرز دەبێت دەڵێت چی دەخۆم؟ ئەم چییە نهێنی دەرسەکەی ئێمەیە؟ ئەها چۆن؟ کەواتە کاڵێ چی دەخۆم؟ گوێ بگرن بۆ لەمەودوا هەر کاتێک کارێک لەگەڵ بکەری میم واتای ڕستەی تەواو نەکرد و پرسیار بە چی یان هەندێ جار بە کێی تەنیا ئێستا ئەو تەنیاوە بێ تێبگەێنم زۆر گرنگە بێ بزانین مەبەستم چییە پرسیار بە چی یان کێی تەنیا دروست بوو وانی ئەو کارە کارێکی تێپەڕە و داوای بەرکارەکە بۆت ئەڵێمەوە ها کاڵی دەخۆم ئایا ئەم کارە لەگەڵ میم بکەر بە تەواوەتی واتای ڕستەکە بە بەرامبەرەکە دەگەیەنێت و هیچ پرسیارێکی لا دروست نەبێت؟ ئەی کاڵی دەخۆم یەکسەر ناڵێ چی دەخۆم؟ ئەم چییە ئەزانی داوای چیەکە؟ داوای بەرکارەکات داوای بەرکارەکات باشە ئەی باشە کە داوای بەرکارکای چ کارێ لەگەڵ بکەردا واتای ڕستە تەواو ناکا و پێویستی بەرکار هەیە؟ تێپەڕ کەواتە ئەم کارە کارێکی تێپەڕە سەیرکە کەواتە ڕێگاکەی من ئەمەیە ئەڵێم هەر کاتێک کارێک لەگەڵ بکەری میم واتای ڕستەی تەواو نەکردو پرسیار بە چی یان هەندێ جار بە کێی تەنیا دروست بوو، کەواتە ئەوە ئەو کارە کارێکی تێپەڕە و داوای بەرکارەکە. ئنجا ها سەیری کە چی و کێ ئەبن بە بەرکار بۆ ڕستەکە. ئێستا بۆ نمونە لێرەدا کاڵی دەخۆم، یەکسەر ئەڵێ چی دەخۆم. مادەم پرسیار بە چی تەنیا دروست بوو، یەک تۆزی تر ئەو تەنیا و تێگەنم لە مێشکتا بمێنێت، چونکە ئەو تەنیایە زۆر گرنگە. مادەم پرسیار بە چی تەنیا دروست بوو، کەواتە داوای بەرکارەکە، کە داوای بەرکار کات، کەواتە چ کارێک پێویستی بە بەرکار هەیە؟ تێپەڕ. نمونەیەکی تر. بۆ نمونە ئەڵێم چی؟ ئەڵێم گەیاندی. ئەها ئەڵێم گەیاندی. گەیاندی ئەمە ڕستەیە. بۆچی ڕستەیە؟ لەبەرەی کار و بکەرمانەیە. چۆن؟ ئێستا ئێوە ئەمڕۆ هەر یەکێکتان لە شوێنێکەوە کەسێک ئێوەی گەیاند بۆ ئێرە. باشە؟ ئەها گەیاندنەکە ئەمە کارەکەیە. ئەی باشە کێ بکەری گەیاندنەکەیە؟ کێ کاری گەیاندنەکەی ئەنجام داوە؟ گەیاندی، ئەو گەیاندی. ئەو. ئەوی تیایە بەو شێوە و شکڵە؟ نەخێر، خۆی بوایە بیتایە ئەو گەیاندی. با ئەوی تیا نەبێ یەک زەڕ ها کاریگەری نیە لە ڕستەیا بۆچی؟ چونکە وتومانە هەموو ڕستەیەکی زمانی کوردی جێناوێکی لکاوی بکەری تیا ئێستا چی لە جیاتی ئەوە کاتوە؟ یا کەواتە ئەو یاء بکەرە باشە ئەنجا وەرە من هێزی کارەکە تاقیەکەمەوانێ بزانم ئەم کارە لە ڕووی هێزەوە تێپەڕیان تێنەپەڕە چیەکەم لێرە یا نییە ڕێگاکەی من لەسەر یا نەکەیت باشە با غەڵەت نەکەیت لەسەر میم بیکە سەمیم بیکەرە بە میم ئەڵی گەیاندم باشە کەڵی گەیاندم ئەی ناڵێ چیم گەیاند کێم گەیاند کەواتە ها ئەڵێ چی ئەڵێ کێم گەیاند ها ئەڵێ کێم گەیاند کەواتە سەیریکە مادەم ئەم کارە ئەمە گەیاند لەگەڵ میم بکەر واتای ڕستەی تەواو نەکردو پرسیار بە کێی تەنیا دروست بوو کە پرسیار بە کێی تەنیا دروست بوو یانی ئەو کێ داوای چیەکە داوای بەرکارەکە کە داوای بەرکارکە ئەی چ کارێ لەگەڵ بکەردا واتای ڕستە تەواو ناکا و پێویستی بەرکار هەیە تێپەڕ کەواتە ئەم کارە کارێکی تێپەڕە کەواتە بۆت ئەڵێمەوە ها ئەڵێم چی هەر کاتێک کارێک لەگەڵ بکەری میم واتای ڕستەی تەواو نەکرد و پرسیار بە چی یان هەندێ جار بە کێی تەنیا دروست بوو کەواتە ئەو کارە کارێکی تێپەڕە و داوای بەرکارەکات. ئەها سێیەم قسەیەکە بۆ ناسینەوەی هێزەکە ئەڵێم تێبینی زۆر گرنگ. ئەها تێبینی زۆر گرنگ ئەویش ئەوەیە ئەڵێم چی؟ ئەڵێم هەر کاتێک کارێک کارێک لەگەڵ هەر کاتێک کارێک لەگەڵ میم لەگەڵ هەر کاتێک کارێک لەگەڵ میم واتای ڕستەی تەواو نەکردوو ئەها کەڵم لەگەڵ میم مەبەستمان هەڵبەت بکەرە باشە بکەری میم جا ئەم میمە ئاگا لێ بێ من یان یاسام هەیە یاسای گوێڕاکیشانی پێڵم کە نابێ غەڵەت کەی لێی لابەی غەڵەتت کرد یەکسەر یعنی بە نادروستی بەکارت هێنا غەڵەت دەکەی لە ئیمتیحانە ئەم میمە زۆر گرنگە نابێ لە بیرت بچێت کە میمەکە و بیرچوو یعنی ڕێگەکەی منە بە غەڵەت بەکارهێناوە باشە کەواتەڵی ئەم میمە زۆر گرنگە نابێت بیرم بچێت کاتێ لێم هەر کاتێک کارێک لەگەڵ بکەری میم هەر کاتێک کارێک لەگەڵ بکەری میم واتای ڕستەی تەواو نەکردو پرسیار بە چی یان یان کێی کێی تەنیا ئەم تەنیا زۆر گرنگە بێت تێ بگەێنم ئێستا پرسیار بە چیان کێی تەنیا دروست بوو دروست بوو ئەوە واتە ئەو کارە کارێکی تێپەڕە و داوای بەرکار دەکات. با لێرەیا بۆستم با لێرە بەستم هێشتا شتی ماوە با سەیری ئێرەکەمەوە کەواتە سەر سەیری کە ئەم قسەی کە کردم مادەم هەر یەکێک لەم کارانە دەخۆم گەیاندم ئەم کارانە لەگەڵ میم بکەر واتای ڕستەی تەواو نەکردووە پرسیار بە چی یان کێی تەنیا دروست بووە کەواتە ئەم کارە کارێکی تێپەڕ و داوای بەرکارەکە بۆچی چونکە چیەکە داوای چیەکە پێویستی بە چی هەیە پێویستی بەرکارە کێ لێرەدا داوای چیەکە پێویستی بە چیە پێویستی بە بەرکار هەیە باشە جا سەیرکە خۆی پێویست ناکە ئیتر لەمە زیاتر بڕۆی هەر چیەکە کە پرسیار بە چیەکە دروست بوو دوای کار و میم یعنی داوای بەرکارەکە کە پرسیار بە کێ دروست بوو دوای کار و میم یعنی داوای بەرکارەکە ئەگەر وەڵامیشمان نایەوە یعنی چی و کێ یان ئەگە وەڵامی چی کەشمان نایەوە هەر شتێک وەڵامی چیەکەی یایەوە هەر شتێک وەڵامی چیەکەی یایەوە ئەوە دەبن بە بەرکار بۆ ڕستەکە کەواتە ها دەکات ئینجا ئاڵە ئینجا چی و کێ یان وەڵامی چی و کێ دەبن بە بەرکار بۆ ڕستەکە دەبن بە بەرکار بۆ ڕستەکە باوکی من ئێستا لێردا کاڵێ چی دەخۆم خۆر بە چیەکە ئەزانین داوای بەرکارەکە باشە کاڵێ کێم گەیاند بە چیەکە ئەزانین داوای بەرکارەکە ئەگە وەڵامیشی بینەوە هەر شتێک وەڵامی چیەکە یان کێکە یایەوە بێ بەرکار بۆ ڕستەکە ها ئەیخەمەوە سەر ڕستە ئەسڵیەکە ئەڵێم چی ئەڵێم نانەکە دەخۆین ئەها نانەکە دەخۆین دەخۆین ئەمە کارەکەیە مادەم لەگەڵ بکەردا یا ئەو نون واتای ڕستەی تەواو نەکردووە پێویستی بە بەرکار هەبوو نانەکە بەرکارە کەواتە ئەم کارە کارێکی تێپەڕە باشە ئەم کارە کاری تێپەڕیان بۆن مەڵی گەیاندم ئەی ناڵی کێم گەیاند ئەوەر داوای بەرکارەکە دیارە ئەگە وەڵامیشی بینەوانێ ئای خەمەوە سەر ڕستە ئەسلەکە ئەڵێم خوێندکارەکەی گەیاند خوێندکارەکەی گەیاند ئا گەیاند ئەمە کارەکەیە باشە ئەم کارە مادەم لەگەڵ یا بکەردا واتای ڕستەی تەواو نەکردووە. پێویستی بە بەرکار هەبووە بە تەواوکردنی واتاکەی، کەواتە ئەم کارە کارێکی تێپەڕە. کەواتە ئایا لێمەوە جارێکی تر. هەر کاتێک کارێک لەگەڵ بکەری میم واتای ڕستەی تەواو نەکرد و پرسیار بە چی یان کێی تەنیا دروست بوو، ئێستا تەنیاکە و تێگەیەنم دوای ئەمە سەری ئەوەیە پرسیار بە چی یان کێی تەنیا دروست بوو، ئەوە یەعنی ئەو کارە کارێکی تێپەڕە و داوای بەرکارەکە ئەنجا ها چی و کێ یان ئەگە وەڵامیشمان نایەوە هەر شتێک وەڵامی چیەکە هەر شتێک وەڵامی کێکە یایەوە ئەبێ بە بەرکار بۆ ڕستەکە جا ها سەیرکە کاڵێم پرسیار بە چی یان کێی تەنیا دروست بێ و تەنیا زای مەبەستم چیە یعنی مەبەستم ئەوەیە نابێ پرسیار بە ئامرازی پەیوەندی بە بۆ لە دروست بێ یعنی لە پێش چی و کێکەوە ئامرازی پەیوەندی هەبێ بڵێ بە چی بۆچی بە کێ بۆ کێ ئەزانی بۆچی؟ چونکە گەر پرسیار بە ئامرازی پەیوەندی دروست بوو یانی لە پێش چی و کێکەوانێ ئامرازی پەیوەندی هات ئەوە داوای بەرکار ناکا داوای هاوڵکار یان تەواوکەری بەردە ئەکات باشە ئینجا هاوڵکار و تەواوکەری بەردەش بەشێکی بنجی نین لە ڕستەیا ئەگەر لە ڕستەیا بن ئەوە واتای کای ڕستەکە زیاتر ڕوون ئەکاتەوە ئەگەر لە ڕستەشدا نەبێت یەک زەڕە کاریگەری نییە لەسەر واتای ڕێزمانی ڕستەکە کەواتە سەیری کە گوێ لەم قسانەم بگرە ئێستا بۆشت جێبەجێ ئەکەم. ئاڵین کە دەڵێین کە دەڵێین پرسیار بە چی یان کێی تەنیا دروست ببێت ها مەبەستمان ئەوەیە کە نابێت پرسیار بە ئامرازی پەیوەندی ئامرازی پەیوەندی بە بۆ لە هەتا دوایی دروست ببێت و بڵێین بڵێین بە چی بۆچی بە کێ بۆ کێ؟ ئەزانی بۆچی؟ هاڵێم چونکە ئەگەر پرسیار بە ئامرازی پەیوەندی دروست بوو دروست بوو ئەوە واتە ڕستەکە ڕستەکە داوای هاوەڵکار یان تەواوکەری بەیاریدە دەکات دەکات ئا ئینجا هاوڵکار و تەواوکەری بەیاریدەش بەیاریدەش بەشێکی بنجی و سەرەکی نین لە ڕستەدا. ئەگەر لە ڕستەدا بوون ئەوا واتای کاری ڕستەکە زیاتر ڕوون دەکاتەوە. ئەگەر لە ڕستەشدا نەبوون ئەوا هیچ کاریگەرییەکی نییە لەسەر واتای لەسەر واتای ڕێزمانی ڕستەکە. کەواتە سەیری کە بۆ ئەوەی داوای بەرکار کات ئیلا بێ پرسیار بە چی یان کێی تەنیا دروست بێ. نەچن عەیب و شوورەی لێرەیە کەڵێ نانەکە دەخۆین بڵێ وەڵا مامۆستا داوای بەرکارێکی تریش ئەکا ئێوە نیەڵێ نانەکە بە چی دەخۆین نانەکە بە چی نەخێر ئەم چیان مادەم ئامرازی پەیوەندی لە پێشەوە هاتووە ئەو داوای بەرکار ناکا داوای تەواوکەری بارداکە کە وەڵام میتۆڵی نانەکە بە کەوچک دەخۆیت کەوچکەکە بۆ بە تەواوکەری باردە چکە بەی لە پێشەوەیە یان هێردا کاڵێ خوێندکارەکەی گەیان مامۆستا ئەو نییە داوای بەرکارێک تریشەکە ئەڵێ خوێندکارەکەی بەچی گەیاند نەخێر ئەم چییە مادەم ئامرازی پەیوەندی لە پێشەوە هاتووە داوای بەرکار ناکات داوای هاوڵکار یان تەواوکەری بارداکە جا کە وەڵامی تۆڵی خوێندکارەکەی بە ئۆتۆمبیل گەیاند ئۆتۆمبیلەکە بەهۆی بەکەوە بۆ بە تەواوکەری باریدا باشە کەواتە ها ئاگات لێبێ بۆ ئەوەی داوای بەرکارکە ئیلا بێ پرسیار بەچی یان کێی تەنیا دروست بێ بەس من ئامۆژگاری دەکەم بۆ لەمەودوا یەک دوو دەرس نەبێت پرسیار بە چیش دروستە پرسیار بە کێش دروستە بێت لە ئەرکی جەناو لکاوەکانی تر پێویستمان پێی نییە بۆ لەمە دوا ئێوە ئەگەر ویستان شتێ تاقی بکەنەوە هەر پرسیار بە چی بکەن پرسیار بە کێ مەکەن هەر پرسیار بە چی بکەن ئێوە پرسیار بە کێ مەکەن ئەزانی بۆچی چونکە هەموو کارێ پرسیار بە چی دروستە بێ بەس هەموو کارێ پرسیار بە کێ دروست نابێت باشە. هەموو کارێ پرسیار بەچی دروست دەبێت، بەس هەموو کارێ پرسیار بەکێ دروست نابێت. باشە دەی باشە من لەو ساکەوە ئەڵێم نانەکە بەرکارە خوێنکارەکە بەرکارە، ئەی باشە من بەرکار چۆن دەناسمەوە بۆ لەمەودوا؟ ئەگا لێبێ چۆن کار و بکەر پێناسەی خۆی هەبوو بەرکاریش پێناسەی خۆیە. ئەی باشە بزانین بەرکار چۆن دەناسینەوە؟ گوێ بگرن بەرکار زانین یعنی چی باوکی من؟ یعنی مفعول به یان object. باشە بەرکار چییە؟ بەرکار بریتییە لەو بەشەی ڕستە کە لەگەڵ کاری تێپەڕدا دێت و ئەرکی کارە تێپەڕەکەی دەکەوێتە سەر. ئەها بەرکار ئەڵێم بریتییە بریتییە لەو بەشەی ڕستە کە لەگەڵ کاری تێپەڕدا دێت و ئەرکی کارە تێپەڕەکەی دەکەوێتە سەر. ئەزانی یعنی چی؟ دوو قسەی قورسم کردووە. یەکەمیان کە ئەڵێم بریتیە لەو بەشەی کە لەگەڵ کاری تێپەڕدا دێت، کەواتە بزانە بەس کاری تێپەڕ پێویستی بە بەرکار هەیە. دووەمیشیان کە ئەڵێم ئەرکی کارە تێپەڕەکەی دەکەوێتە سەر، یعنی ئیشی کارەکە، ئەها ئیشی کارەکە لەسەر چی ئەنجام دەدرێت؟ لەسەر بەرکار ئەنجام دەدرێت. لەسەر بەرکار ئەنجام دەدرێت. واتە واتە ئیشی کارەکە لەسەر بەرکار ئەنجام دەدرێت. باشە چۆن؟ ئەها یعنی مەبەستمان چییە کەڵێن ئیشی کارەکە لەسەر بەرکار ئەنجام دەدرێت؟ بۆ مێستا کەڵێ نانەکە دەخۆین ئەرکی خواردنەکە کەوتۆتە سەر چی چی دەخۆین؟ نانەکە دەخۆین ئەرکی خواردنەکە کەوتۆتە سەر چی چی دەخۆین؟ نانەکە کەواتە نانەکە بەرکارە. باشە ئیشی خواردنە کەوتۆتە سەر چی نانەکە کەواتە نانەکە بەرکار. یاڵێ خوێنکارەکەی گەیاند ئەرکی گەیاندنە کەوتۆتە سەر کێ کێمان گەیاندووە خوێنکارەکە کەواتە خوێنکارەکە بەرکارە. ئەڵێی خانووەکەیان نۆژەن کردەوە ئەرکی نۆژەن کردنەوە کەوتە سەر چی چی نۆژەن کراوەتەوە خانووەکە کەواتە خانووەکە بەرکارە. یان بۆ نموونە ئەڵێی ڕۆژنامەکە دەخوێنمەوە ئەرکی خوێندنەوە کەوتە سەر چی چی خوێنراوەتەوە ڕۆژنامەکە کەواتە ڕۆژنامەکە بەرکارە. یان بۆ نموونە ئەڵێی چێشتەکەم لێنا ئەرکی لێنانە کەوتە سەر چی چیم لێناوە چێشتەکە کەواتە چێشتەکە بەرکارە. کەواتە ها بەرکار ئەو بەشەیە کە لەگەڵ کاری تێپەڕدا دێت و ئیشی کارە تێپەڕەکەی دەکەوێتە سەر. جا خۆ لە ئیمتیحانا هەر شتێکی ئاو بۆ نایەتەوە بڵێ ئەمە کارە و ئەوە بکەرە و ئەوەش بەرکارە سێ بەشت پێک هاتبێ. ئێستا یەک ڕستەی دوور و درێژە بۆ ێنمەوانێ بەو تۆزە عیلمەی کە خوێندوومانە لە ماوەی ئەم کاتەیا ئەو سێ کەرەسە ئەساسیەی ڕستەکە دەناسینەوە، کار و بکەر و بەرکار. ئەها بۆ نماڵێم چی؟ ئەڵێم دوێنێ ئاڵێم دوێنێ بەپەلە بەپەلە هۆنراوەکەی لە پۆلدا بۆ مامۆستای کوردی لەبەر کرد. سەیرکە من ها بەو تەسەسولەی فێرم کردووی هەمیشە یەکەم جار لە کارەوە دەست پێکەی لە ڕستەیە کار. باشە ئیشێک کراوە لەم ڕستەیەدا. ئیشێک کراوە ئیشەکە چییە بۆ نمونە هامە پۆلەکەیە پێشەوەی مامۆستا بێت ها کەومە پەلەپەل ئەم ئیشە پێ وترێ چی؟ لەبەرکردن وایە کاتە چیم کردووە؟ لەبەرم کردووە کاتە لەبەرکرد ئەمە کارەکەیە باشە دوای کار بە دوای بکەر ئاگەڕێی باشە لەم ڕستەیدا جارێ بە واتا ئەنجا بە یاسا باشە بە واتا کەڵە دوێنێ بە پەلە هۆنراوەکەی لە پۆلدا بۆ مامۆستای کوردی لەبەر کرد کێ لەبەری کرد؟ ئەو ئەوی تایە؟ وشەوی تایە نەخێر خۆی بۆیە بیتایە ئەو ئەویشی تیا نییە و یەک زەڕەش کاریگەری نیە لە ڕستەیا بۆچی؟ چونکە وتومانە هەموو ڕستەیەکی زمانی کوردی جێناوێکی لکاوی بکەری تیایە ئەی بە حساب چیمان هەیە بگەڕێتەوە بۆ ئەو تۆڵەی یاء ئەی زەرەر نیە هەروا بە ئاسانی یاء بەم بەدەستەوە یەک یا دوو یا سێ یاء لەو سێ یاء کامیان ئەگەڕێتەوە بۆ ئەو سەیری کە فێری شتێکی مناڵانەتان ئەکەم بۆی بزانی کام یاء یان جێناوی لکاوی بکەرە جیاتی ئەوە کە هاتووە وەرە بۆی بزانی کام یاء یان ئەرکی بکەری بینیوە. وەکو پێم وتی شتێکی مناڵانە ئەکەین شتە مناڵانەکە ئەوەیە لە جیاتی ئەو ئەوە ئەوەکە ئەگۆڕین بە من باشە ئەیگۆڕین بە من ئنجا ڕستەکە لەگەڵ منا گونجێنین کە ڕستەکەمان لەگەڵ منا گونجان هەر یا لەو یا نەگۆڕا بە میم ئەوە بکەرە ئەگەر نەگۆڕا یعنی بکەر نییە یاڵا ئەڵێ چی ئەڵێ من دوێنێ بەپەلە هۆنراوەکەم لە پۆلدا بۆ مامۆستای کوردی لەبەر کرد ئەم یا ئەگۆڕا کەواتە مادەم ئەو یا ئەگۆڕا کەواتە ئەو یا بکەرە قابلە بڵێی من دوێنێ بە پەلە هۆنراوەکەی لە پۆلدا بۆ مامۆستایم کوردیم لەبەر کرد؟ نەخێر کەواتە مادەم ئەو یاء گۆڕا ئەو یاء بکەرە. یەڵا ئەوە کار و ئەوە بکەرە. ئنجا من هێزی کارەکە تاقیکەمەوانێ بزانە ئەم کارە لە ڕووی هێزەوە چییە. خۆی من ئەها وا ڕێگاکەت ئێمە سەیرکە باوکی من هەر کارێکیات تێ لەبەر کرد بۆنمە لێرە میمێکی بخە سەر لەبەرم کرد لەبەرم کرد ئێستا ناڵی چیم لەبەر کرد؟ چی؟ کەواتە چی داوای بەرکارەکە بەڵام بە شێوازێکی تر فێر دەکەم. باشە وەرە من ئێستا ئەم ڕستە دوور و درێژە دەێمێ. ئەم ڕستە دوور و درێژە دەێمێ زەحمە نەبێ ئەو سبلێتە بکوژێنرەوە. ئەها من ئەم ڕستە دوور و درێژەت ئێمێ لەم سەر بۆ ئەو سەر. باشە بەڵام یەک وشە لابەم کە وشەی لابەم ئایا بزانە هەر واتای ڕستەکە بە تەواوەتی بە تۆگا یان یەکسەر پرسیارە لێ دروستە بێ پرسیار بە چیەکەی ئەڵێی چی باشە یەڵە سەیری کە پێم بڵێ ئەڵێم دوێنێ بە پەلە لە پۆلدا بۆ مامۆستای کوردیم لەبەر کرد ناڵێی دوێنێ بە پەلە لە پۆلدا بۆ مامۆستای کوردیم لەبەر کرد یەکسەر ناڵێ چی لەبەر کرد ئەزانی بۆ پرسیارە بە چی لە لا دروست بوو لەبەرەی ئەم کارە لەگەڵ بکەردا واتای ڕستە تەواو ناکا پێویستی بە بەرکار هەیە باشە کەواتە ئاوا بەرکار دەناسینەوانێ دە باشە کە بەرکار دەناسینەوە چۆن بەرکار دەناسینەوە پێناسەکەی ئەرکی ئەم کارە لەسەر چی جێبەجێ کرا بۆ بەرکارە باشە بزانین لەم ڕستەیە چی لەبەر کراوە باشە دوێنێ لەبەرەکرێ مامۆستای کوردی لەبەرەکرێ پۆل لەبەرەکرێ بە پەل لەبەرەکرێ چی لەبەر کراوە لەم ڕستەیەدا هۆنراوەکە کەواتە ئەرکی کارەکە لەبەرکردنە کەوتە سە هۆنراوە کەواتە هۆنراوەکە چییە بەرکارە کەواتە مادەم پێویستی بە بەرکارەیە کەواتە کارەکەمان کارێکی تێپەڕە. سەیرکە ئا سێ کەرەستە ئەساسیەکەمان چۆن ناسیەوە تر لە دوای ئەوە هەرچیەک مایەوە ها پێم وتوی لەسەرەوە یان هاوەڵکارە یان تەواوکەری باردەیە ئەها دوێنێ هاوڵکاری کاتیە کاتی لەبەرکردنی هۆنراوەکەی دیاری کردووە باشە بەپەلە هاوڵکاری چۆنێتیە چۆنێتی هۆنراوە لەبەرکردنەکەی دیاری کردووە. ئەها لە پۆلدا هەمووی بەیەکەوە هاوڵکاری شوێنیە شوێنی هۆنراوە لەبەرکردنەکەی دیاری کردووە. ئەها هاوڵکاری شوێنیە شوێنی هۆنراوە لەبەرکردنەکەی دیاری کردووە. جا سەیرکە مامۆستای کوردیەکەش هەر هەمووی بەیەکەوانەیە ئەلێرەدا گرێیەکی ناویە بەهۆی ئەو بۆی ئامرازەوە بووە بە تەواوکەری بەیاریدە. سەیرکەن، سەیر دەستم بکەن چۆن زەڕبیان لێم. ئەگەر هاوەڵکار و تەواوکەری بەیاردەش لە ڕستەیا نەبێت، یەک زەڕە کاریگەری لەسەر واتای ڕێزمانی ڕستەکە هەر بڵێ چی؟ بڵێ هۆنراوەکەی لەبەر کرد، ئەها هۆنراوەکەی لەبەر کرد، ئەمە کارە، وتمان ئەم کارە ئەمە کارە لەگەڵ یا بکەر واتای ڕستی تەواو نەکردووە پێویستی بە بەرکار هەبووە کەواتە ئەم کارە کارێکی تێپەڕ باشە کەواتە هەرسێ کەرسە ئەساسێکە کەواتە هاوڵکار و تەواوکەری بەردا تەنها بۆ زیاتر ڕوونکردنەوەی ڕستەکەن لە ڕستەشدا نەبێت یەک زەڕە کاریگەریە لەسەر واتای ڕستەکە باشە ئەمە چی ئەمە لە ڕێگای یەکەم جارێ بەس کاری تێپەڕ باشە ئێستا ها هەر لە ڕێگای یەکەم ئەچمە سەر کاری تێنەپەڕ ها دووەمیان ئەڵێم کاری تێنەپەڕ سەیرکەن ئێستا لەبەر ئەوەی کە کاری تێپەڕەکە زۆری لەسەر ڕۆشتین زۆربەی شتەکانمان لەیا ڕوون کردەوە کاری تێنەپەڕ بە حەو دەقە هەشت دەقە تێتانەگەێنم کاری تێنەپەڕ لە ڕێگای یەکەم سەیرکە چۆن تێتانەگەێنم گوێ بگرن چیمان کردووە لە تێپەڕا ئێستا پێچەوانەکەی جێبەجێکە ئەبێ بە تێنەپەڕ ئەبێ بە تێنەپەڕ یەڵا دەی سەیری کە هەر لێرەیا کاری تێپەڕ وتمان لەگەڵ بکەردا واتای ڕستە تەواو ناکا پێویستی بە بەرکارێ وایە بەڵام کەواتە تێنەپەڕ پێویستی بە بەرکار نییە وایە کەواتە ئەڵێن کاری تێنەپەڕ بریتیە لەو کارەی کە لەگەڵ بکەردا واتای ڕستە تەواو دەکا و پێویستی بە بەرکار نییە ها کاری تێنەپەڕ ئەڵێین بریتیە لەو کارەی کە لەگەڵ بکەردا واتای ڕستە تەواو دەکات و پێویستی بە بەرکار نییە. ئا پێویستی بە بەرکار نییە. یەعنی چی؟ یەعنی من ئەگەر ڕستەیەکم هەبێت ئەگەر کاری ئەم ڕستەیە کارێکی تێنەپەڕ بێت، تێنەپەڕ، ئەوە کاری تێنەپەڕ لەگەڵ بکەردا واتای ڕستە تەواو دەکا و پێویستی بە بەرکار نییە. ئا پێویستی بە بەرکار نییە. پێویستی بە بەرکار نییە. دی باشە دیسانەوە من چۆن هێزی کارێ تاقیکەمەوە کە ئەم کارە لە ڕووی هێزەوە تێنەپەڕە ئەبێ ڕستەم هەبێ ڕستەش بەلانی کەمە بێ چی تیا بێ کار و بکەری تیا بێ بۆ من ئەڵێم چی ئەڵێم هاتم ها سادەترین ڕستاڵی هاتم هاتم ها قاچم میشەی کردووە میشە پێوترێ چی هاتن کەواتە هاتم کارەکەیە ئەی باشە کاڵێ هاتم چێ بکەری کارەکەی چی هاتووە من هاتووم منی تیانە پێویستمان پێی نیە چونکە هەموو ڕستێکی زمانی کوردی جێناوێکی لکاوی بکەری تیا کەواتە ئەو میمە لێرەدا بکەرە باشە من بە ئێوە ئەڵێم ئەمە کار و ئەوە میم بکەر توخوا کاڵی هاتم. پرسیار بە چی یان کێ دروست ئەبێ؟ ئەڵێ چی هاتم کێ هاتم؟ ئەها کەڵێ هاتم ناڵێ چی هاتم کێ هاتم. کەواتە ها ناڵێ چی هاتم یان ناڵێ کێ هاتم. کەواتە سەیرکە کەواتە پرسیار بە چی و کێ دروست نابێ. کە پرسیار بە چی و کێ دروست نەبوو یعنی پێویستی بە بەرکاریش نییە. کە پێویستی بە بەرکار نەبێ ئەی چ کارێ لەگەڵ بکەردا واتای ڕستە تەواو دەکا و پێویستی بەرکار نییە؟ تێنەپەڕ. کەواتە ئەم کارە کارێکی تێنەپەڕە. کەواتە ها ناسینەوەی هێزی تێنەپەڕ چییە؟ ئەڵێن هەر کاتێک کارێک لەگەڵ بکەری میم واتای ڕستەی تەواو کرد و پرسیار بە چی یان کێی تەنیا دروست نەبوو، یان ئەگەر پرسیارمان بە چی یان کێی تەنیا کرد و واتای ڕستەکەی تێکدا، واتای ڕستەکەی شێواند، کەواتە ئەو کارە کارێکی تێنەپەڕە پێویستی بە بەرکار نییە، بۆیە پرسیار بە چی و کێ دروست نەبووە. کەواتە ها تێبینی زۆر گرنگەکە بۆ ئێرە، تێبینی زۆر گرنگ ئەڵێم چی؟ ئەڵێم هەر کاتێک کارێک. ئەها هەر کاتێک کارێک لەگەڵ بکەری میم ئاگا لێبێ ئەو میمە و بیر نەچێ زۆر گرنگە ئەم یعنی بۆ یڵم میمی بۆ دابنێ بۆی تۆ بکەر بۆ کارەکە دابنی دایمە خۆش بکە بە بکەر باشە ئەم میمە زۆر گرنگە نابێت بیرم بچێت. باشە کەواتە لێم هەر کاتێک کارێ لەگەڵ بکەری میم واتای ڕستەی تەواو کرد و پرسیار بە چی یان کێی تەنیا دروست دروست نەبوو یان ئەگەر پرسیارمان بە چی یان کێی تەنیا کرد و واتای ڕستەکەی تێکدا و واتای ڕستەکەی شێواند، شێواند ئەوا واتە ئەو کارە کارێکی تێنەپەڕە و پێویستی بە بەرکار نییە. کاتە کەڵی هاتم بەکار و میم بکەر واتای ڕستەی تەواو کردووە. ناڵێ چی هاتم چی هاتم کە پرسیار بە چی و کێش دروست نەبوو یانی پێویستی بە بەرکار نییە ئەی کە پێویستی بەرکار نەبێ چ کارێک لەگەڵ بکەردا واتای ڕستە تەواو دەکا و پێویستی بە بەرکار نییە تێنەپەڕ نمونەی تر ها بۆ من نمونەی تر ئەڵێم چی ئەڵێم دادەنیشێت دا دەنیشێت دادەنیشێت ئەمە ڕستەیە ها هەمومان دانیشتنی شێکمان کردووە کەواتە دادەنیشێت ئەمە کارەکەیە ئەی باشە کێ بکەری دانیشتنەکەیە؟ کێ دانیشتووە؟ ئەو دادەنیشێت وایە؟ ئەوی تیایە؟ خۆی بوا بیتایە ئەو ئەوی تیا نییە وایە؟ پێویستمان پێی نییە چونکە وتمان هەموو ڕستێکی زمانی کوردی جێناوێکی لکاوی بکەری تیایە ئەم جارە چی لە جیاتی ئەوە هاتووە؟ یەت ها باوکی من ئەو یەتە بکەرە بەس ئاگا لێ بێ ڕێگاکەی من لەسەر یەت نییە لێ ڕێگاکەی من لەسەر چییە؟ میم بیکەرەوە بە دادەنیشم ئەها ئەڵێم دا دادەنیشم دادەنیشم ئەها دادەنیشم ئەمە کارەکەیە باشە ئەو میمەش بکەرەکەیە ئەو مەش بکەرەکەیە باشە تخوا کەڵی دادەنیشم پرسیار بە چیان کێ دروستە بێ ئەڵی چی دادەنیشم کێ دادەنیشم نەخێر کەواتە مادەم پرسیار بە چی کێ دروست نابێت یعنی پێویستی بە بەرکار نییە ئەی کە پێویستی بە بەرکار نەبێ ئەی کەواتە چ کارێ لەگەڵ بکەر داوا تا ڕستە تەواو دەکا و پێویستی بەرکار نییە تێنەپەڕ کەواتە ئەم کارە کارێکی تێنەپەڕە باشە کەواتە بۆیە ئەڵێم هەر کاتێک کارێ لەگەڵ بکەری میم واتای ڕستەی تەواو کرد و پرسیار بە چی یان کێی تەنیا دروست نەبوو یان ئەگەر پرسیارمان بە چی یان کێی تەنیا کرد و واتای ڕستەکەی تێکدا واتای ڕستەکەی شێواند کەواتە ئەو کارە کارێکی تێنەپەڕە پێویستی بە بەرکار نییە بۆیە پرسیار بە چی و کێ دروست نەبوو ئەمە چی ئەمە لە ڕێگای یەکەم کاری تێپەڕ و تێنەپەڕ باشە ئێستا ڕێگای کەشە پێڵێم بەس ئەم ڕێگایش پێویستمە بۆ دەرسەکانی پۆلی دوانزە ئەگینا پێم ناوتیت چونکە بەس ڕێگای یەکەمەکە کیفایەتە بۆ ئەوەی کە بزانیت هێزی کار چۆن دەناسیتەوانێ باشە ئاها ئێستا چمە سەر ڕێگای دووەم ڕێگای دووەم بەس ئاگاتان لێ باوکی من ئەم ڕێگای دووەمە 100% نییە ئا لە سەدا ئەگەر 99.99 ڕاست بێت ئا ڕاستە چونکە شازی تێدایە هەچەنە لە پۆلی دوانزەیا باسی شاز نەکراوە کەواتە هەموو حاڵەتێک هەرەبێ بۆ. پەنا بۆ ڕێگای یەکەم بەریتەوە چونکە ڕێگای یەکەم 100% ڕاستە. باشە ڕێگای دووهەم کە ئەڵێم 100% نییە، حاڵەتی شازمان هەیە، گوێ بگرە ئاگاتان لێ بێ، ڕێگایەکە بیستوتانە بەڵام لەوانەیە وەکو پێویست لە بیرتان نەمابێ یان بیرتان چووبێتەوانێ من بیرتان خەمەوە. تەبعەن ڕێگای دووەمی بەکارهێنانی جێناولکاوەکانە. ڕێگای دووەمی ناسینەوەی هێزی کار تێپەڕ و تێنەپەڕ بەکارهێنانی جێناولکاوەکانە. بیستوومانە وتوومانە تا ئێستا ئەگەر کارێک جێناولکاوەکانی کۆمەڵەی میممان، تتان، ییانی وەرگرت، کەواتە ئەو کارە کارێکی چییە؟ ئەو کارە کارێکی تێپەڕە. ئەمەمان بیستووە تێپەڕە. وتوشمانە ئەگەر کارێک جێناولکاوەکانی کۆمەڵەی میم یا و نون یت نون ئا خۆی ئەبێ بڵێ دەرناکەوێ نابێ بڵێ فای، بەڵام بۆ ناسینەوەی کۆمەڵەکە من ناوێنم فای. باشە فای نون نی وەرگرت، کەواتە ئەو کارە کارێکی تێنەپەڕە. ئەو کارە کارێکی تێنەپەڕە. جا خۆ ئێستا ئەگەر بەم ڕێگایە بێت ڕێگای یەکەممان بە درۆ خاتەوانێ. باشە ئەڵێن ئەگەر میمانی وەرگرت تێپەڕە، ئەگەر میم یا ئەو وەرگرت تێنەپەڕی. باشە ئەڵێی مامۆستا ئەی ئەوە نییە لێرەدا کە ئەڵێ نانەکە دەخۆین، دەخۆین یا ئەو نونی وەرگرتووە، وایە؟ کەچی کارەکەمان نووسیوە کارێکی تێپەڕە، لە کاتێک ئەڵێ ئەگەر یا ئەو نون وەرگرێ یا ئەو نون، کەواتە کارەکە کارێکی چییە؟ تێنەپەڕە. ئەزانیمە پەیوەندی بە چیەوەیە؟ پەیوەندی بەوەیە باوکی من ئاگات لێ بێ ئەم ڕێگایە سنووردارە، فراوان نییە. سنووردارە بە چی؟ بەوەی ئەبێ بزانی ئەم جێناوە لکاوانە لەسەر چی کار تاقیەکەیتەوە. خۆت ئەزانی هەموو کارێ لە چاوگەوە دروست ئەبێ. هەموو کارێ لە چاوگەوە دروست ئەبێ. چاوگیش چی هەیە؟ قەد و ڕەگی هەیە، وایە؟ چاوگیش قەد و ڕەگی هەیە. باوکی من ڕێگا ئەم ڕێگای دووهەمە تاقیکردنەوەی جێناولکاوەکان لەسەر قەدی چاوگە بێ ئەبەد لەسەر ڕەگ نابێت. ئێستا پێ دەڵێم بۆچی وایە. باشە کەواتە ئەم ڕێگایە لەسەر قەدی چاوگە بێ. قەد یعنی چی؟ یعنی چاوگ ئەگەر نونەکەی لێ لابەین ناقص نونی کەین ئەوەی کە مێنێتەوە بریتە لە قەد لەسەر بریتە لە قەد. کەواتە سەیرکە بۆ ئەوەی ئێمە ئەم ڕێگایە تاقیکەینەوە بۆ ناسینەوەی هێزی کار چیەکەین؟ ئەبێ چاوگێکمان هەبێت یان هەر کارێکمان هەبوو یکەینەوە بە چاوگەکە، چاوگەکەش چیەکەین؟ نونەکە لادەبەین چی مایەوە؟ قەد. جا سەیریکە ئەم قەدە ئا ئەم جێناولکاوە لەسەر قەد تاقی دەکرێتەوە. جا کە لەسەر قەد تاقی بکرێتەوە ئاگا لەبێ ئەگەر قەدەکە بە پێی قسەکردنی خۆمان جێناولکاوەکانی کۆمەڵەی میمانی وەرگرت کەواتە ئەو کارە کارێکی تێپەڕە. باشە ئەگەر قەدەکەش بە پێی قسەکردنی خۆمان جێناولکاوەکانی کۆمەڵەی فای وەرگرت کەواتە ئەو کارە کارێکی تێنەپەڕە. باشە کەواتە تاقیکردنەوەی ئەم جێناولکاوانە لەسەر قەد ئەبێ بیرت نەچێتەوە لەسەر ڕەگ نابێ، بۆیە ئەڵێم ئەم ڕێگای دووەمە ئەگا لێ بێ سنووردارە و هەم وتوشمانە شازی تیایە، چەنە لە پۆلی دوانزەیا باسی شاز نەکراوە. بۆ من ئەڵێم چی؟ ئەڵێم دەرگاکە دادەخات. ئەها ئەڵێم دەرگاکە دادەخات. کاری دادەخات بەو شێوەیە هێزەکەی دیاری ناکرێتەوانێ کوڕم کچم. ئەها کاری دادەخات بەو شێوەیە هێزەکەی تاقی دیاری ناکرێت. ئەها تۆ کاری دادەخات نییە؟ ئەڵێ دادەخات. ئەزانی بە چی بکەیت؟ ئەبێ ئەم کارە بگێڕێتەوە بۆ چاوگەکەی. ئەبێ بیگۆڕێتەوە بۆ چاوگەکەی. باشە دادەخات لە چێ واتوە؟ داخستن. ئەجا داخستن چیەکەی قەدەکەی وەرەگەی قەدەکە یانی چی؟ ناقص نونیەکەی چی مایەوە؟ داخست مایەوە. باشە ئەجا داخست وەرە بە پێی قسەکردنی خۆت جێناولکاوەکانی بخە سەر. ئەگەر جێناولکاوەکانی میمانی وەرگرت تێپەڕە، ئەگەر کۆمەڵی فای وەرگرت تێنەپەڕە، بەس بە تێبینی وەکو پێم وتی ئاگامان لە حاڵەتی شاز بێت. ئێستا پێ دەڵێم شازەکە چۆن ئەگریت. باشە یەڵا ئەگەر جێناولکاوەکانی بۆ نەدۆزرایەوە سەیتەرە بۆ بەسەرا نەکرا، وەرە بە فێڵی جێناوە سەربەخۆکان بیدۆزەرەوە. هە جێناوە سەربەخۆکانی من، ئێمە، تۆ، ئێوە، ئەو، ئەوانی بخە بەردەم، ئنجا یەکسەر جێناولکاوەکە دۆزێتەوە. یەڵا منی بخە بەردەم. ئەڵێی من دام خست. وایە؟ ئەڵێی من دام خست. ئێمە دامان خست. تۆ دات خست. نەچن بازاڕی قسە بکەم لە تۆ داو خست. ئەوە ڕێزمانی نییە. من چونکە کۆمەڵەی میممان تتانمان هەیە نەک وتانمان هەبێت. ئێوە داتان خست. باشە ئەو دایخست. ئەوان دایان خست. باشە باشە باوکی من ئێستا ئەم کارە چ جێناوێکی لکای وەرگرتووە؟ میم مان ت تان ی یانی وەرگرتووە. کەواتە بە حسابی بێ ئەم کارە کارێکی چی بێ؟ کارێکی تێپەڕ بێ. بەس سیقەمان پێی نییە. نەوەک شاز بێ. هەر ڕێگای یەکەمەکە. ڕێگای یەکەمەکە چییە؟ ئەهار ئەمەیە ئادی هەر داخستەکە داخستەکە میمێکی بخە سەر میمێکی بخە سەر ئەڵێ دام خست ئەیناڵی چیم داخست ها تاقیمان کردەوە چی یعنی داوای چیەکە داوای بەرکارکە داوای بەرکارکە تەواو یعنی کارەکەمان کارێکی تێپەڕە باشە بۆ نمونە چاوگی ترێنموانێ چاوگی گەشتنێنمەوە گەیشتن گەیشتن ناقز نونێکم چکەوتمان لەسەر قەدە بێ ئەمە گەیشت باشە یەڵا گەیشت ئەگە سەیتەرەمان بۆ بەسەرا نەکرا وەرە بە فێڵی جێناوە سەربەخۆکانی دۆزینەوانێ ها جێناوە سەربەخۆکان بخەرە ئێرەوانێ باشە ئەڵێ چی ئەڵێ من گەیشتم بڵێ گەشتم یان گەیشتم ئەو بەپێی ناوچەکان کێشەمان نییە من گەیشتم ئێمە گەیشتین تۆ گەیشتیت ئەها خەڵکی سلێمانی زۆر ڕقی لە دال و لە تا زۆر قوتیە نەچی لە تۆ گەیشتی ئەگەڵ تۆ گەیشتیت وەکو پێم وتی ئەبێ ئاوا قسە بکەیت ئەبێ لادێیانە قسە بکەیت گەر لادێیانە قسە نەکەیت هەموو ڕێزمانە لێ تێکەچێت شاری قسە بکەیت شار هەمووی تێکگاوە یان بۆ ماڵی چی ئەڵێی ئێوە گەیشتن ئێوە گەیشتن ئەها کاڵین کۆمەڵی فای وەرەگرێ ئەو گەیشت ئەها ئەو گەیشتی چی وەرنەگرتووە کەواتە بۆ ئەڵێن فا یعنی نیەتی دەرناکەوێت ئەڵێ ئەوان گەیشتن دێڵا پێم بڵێن ئێستا ئەم کارە چ کۆمەڵێکی وەرگرتووە میم یاونون یت نون دەرناکەوێت نونی وەرگتووە باشە کەواتە مادەم ئەم کارە کۆمەڵەی فای یان کۆمەڵەی دووەمی وەرگتووە کەواتە ئەم کارە کارێکی چییە؟ کارێکی تێنەپەڕە بەس سیقەمان پێ نییە هەر ڕێگای یەکەمەکە ڕێگای یەکەمەکار گەیشتەکە میمێکی بخە سەر ئەڵێی گەیشتم باشە باشە کاڵی گەیشتم تخواڵی چی گەیشتم کێ گەیشتم نەخێر کەواتە پرسیار بەچی دروست نابێ کەواتە پێویستی بەرکار نیە کە پێویستی بەرکار نەبێ کەواتە دڵنیا بووین ئەو کارەکەمان کارێکی تێنەپەڕە. ئەی باشە ئەڵێی مامۆستا ئەی بۆ دەخۆین لێرەدا یاء و نونی وەرگرتووە کەچی نووسیمانە کارێکی تێپەڕە لە کاتێکا ئەڵێین ئەگەر یاء و نون وەرگرێ کارێکی تێنەپەڕە؟ ئەمە وتمان پەیوەندی بە چۆنێتی بەکارهێنانی جێناولکاوەکانە ئەم جێناولکاوانە لەسەر چی تاقیکردەوە لەسەر قەت یعنی دەخۆین ها ئاگاتان لێبێ دەخۆین ها دەخۆین ئاگاتان لێبێ ها ئەم خۆیە ڕەگە ئەم خۆیە ڕەگە ئەم تاقیکردنەوەی لەسەر ڕەگ نابێت لەسەر چییە بێ وتومانە قەت یعنی بە چی بکەین ئەبێت دەخۆین بکەینەوە بەچی بخین بکەینەوە بە خواردن بە چاوگەکە خواردن ئەنجا نونەکە لادەبەین چی مایەوە خوارد مایەوە باشە یەڵا ئەم خواردە بە پێی قسەکردنی خۆمان ئەڵێ چی ئەڵێ من خواردم ئێمە خواردمان تۆ خواردت ئێوە خواردتان ئەو خواردی ئەوان خواردیان باش ئێستا ئەم کارە چ جێناوێکی لکای وەردت میم مان ت تان ی یانی وەرگرت کەواتە بە حسابم کارە کارێکی چییە؟ کارێکی تێپەڕە وایە بەسەر ڕێگای یەکەم سیقەمان پێ نییە خواردەکە خواردەکە میمێکی بخە سەر خواردم ئیناڵی چیم خوارد وایە کێ ناخوری ئەگەر لە خۆت بێ پرسیار بەس بەچی بکەن باش پرسیار بەچی بکەن ئەها کاڵی خواردم ئەڵێ چیم خوارد وایە ئەها کاڵی دەخۆم هەر لە چی دەخۆم کەواتە ها ڕێگای یەکەمەکە باشە قەت بێ یان ڕەگ بێ کێشەمان نییە بەس ڕێگای دووەم بەس لەسەر قەدە بێ تەنها یەک بەس بۆ خۆت بۆ خۆت یەک نمونی شازت بەمێ یەک نمونی شاز بۆ نە ڕاکردنمان هەیە ڕاکردن من ڕا لە زمانی کوردیا پێشگرە تر حەقم نییە لە فارسیا ڕا یعنی ڕێگا یعنی ڕێگام کرد نا من لە کوردیەکە ئەڵێم ڕاکردن مەبەستمان ئەوەیە خۆتە زانی یعنی چی ڕاکردن چیەکەی نونەکە لا دەبین ڕاکردمایەوە یەڵا ڕاکردەکە بە پێی قسەکردنی خۆمان ئەڵێی من ڕام کرد ئێمە ڕامان کرد تۆ ڕات کرد ئێوە ڕاتان کرد ئەو ڕای کرد ئەوان ڕایان کرد کەواتە ئێستا ئەم کارە بە حساب چ جێناوێکی لکاوی وەرگرتووە میم مان ت تان ی یانی وتووە بە حسابێ بە کارێکی چی بێ تێپەڕ بێ لە نەخێ تێنەپەڕە ئەزای بۆ تێنەپەڕە لەبەری لەگەڵ بکەر داواتار سەتاو دەکا و پێویستی بە بەرکار نییە باشە توخوا کاڵی ڕام کرد ئەها. ئەڵێ ڕامکرد. ئەمە میمەکە بکەرە. ئەڵێ چی ڕامکرد؟ ئەڵێ چی ڕامکرد؟ نەخێر کەواتە پێویستی بەرکار نییە. کەواتە ئەم کارە ئەم کاری ڕاکردە کارێکی تێنەپەڕە تێنەپەڕە لەبەر ئەوەی لە ڕستەدا لەگەڵ بکەردا واتای ڕستە تەواو دەکات و پێویستی بە بەرکار نییە. یەک سەعاتە باسی تێپەڕ و تێنەپەڕ بۆ ئەکەم. یەک وشە باسی ڕابردوو ڕانەبردووم کرد؟ چونکە وتمان تێپەڕ و تێنەپەڕ هێزی کارە، ڕابردوو ڕانەبردوو کاتی کارە، زەمەنی کارە. وایە؟ ئەزانی کەلیمەی تێپەڕ یان تێنەپەڕ لە چیەوە هاتووە؟ تێپەڕ تێنەپەڕ لە چیەوە هاتووە؟ تێپەڕ و تێنەپەڕ لەوە هاتووە. سەیری کە. ئەها. تێپەڕ کە ئەڵێن هۆنراوەکەی لەبەر کرد ئەڵێم کارە تێپەڕە زانی یعنی چی؟ گوێ بگرە. یعنی ئەم ئەرکی ئەم کارە تێپەڕ لەوە هاتووە ئەرکی ئەم کارە لە بکەرەکەوە تێپەڕیوەتە سەر بەرکار. ها تێپەڕ یعنی ئەوە ئەرکی کارەکە لە بکەرەکەوە تێپەڕیوەتە سەر بەرکار. بەس سەیری کە. تێنەپەڕ زانی یعنی چی؟ تێنەپەڕ یعنی تێنەپەڕیوەتە سەر بەرکار. یعنی ئەرکی کارەکە لە بکەرەکەوە ئا پێویستی بە بەرکار نییە تێنەپەڕیوەتە سەر بەرکار باشە. ئا یاسای یەکەمەکە ئوتومە لە سەدا سەدا ئێوە زیاتر هەچەند ڕێگاکە دوور درێژ و بەڵام یەک دنیا شتی کەم فێر کردوون پێویستمانە بۆ دەرسەکانی پۆلی 12. بزانم سەعات چەنە؟